هێزت ماوە بۆ ناڵە ناڵ ئێستاش هاوڕێتا خەمیتاڵ عشقی ئەو لاوە هەر ماوە کە نێ هێشت هەر جیز بگریت نۆژین سۆران دووبارە خۆشحاڵم کەوە بینموانێ لە پاش تەواوبوونی کۆڕەکە ماندووبوونێکی باشە پێوە دیارە سپاس دەکەم کاکە شڤان هیچ ئیشێک بەبێ ماندووبوون نابێ تۆش ئەسانیت و ئەوەشی کە ئەم جۆرە کارانە بکات ئەزانێ و هەمیشا ئەو ئەرکی کە کەوتۆتە سەر و ستافی لەگەڵ مابوون بەرزێ نرخێنم ئەوان لە من زیاتر ماندووبوون دەنگدانەوەی چۆن بوو بەدڵت بوو بێگومان بەدڵم بوو جێگەی خۆشحاڵیە نەک بۆ من بۆ هەر کەسێک کە کۆڕێکی شعری کۆڕێکی ئەدەبی دەنگدانەوەیشی لەم شێوی هەبێت کە بە خۆشحاڵیەوە و ئێوەش بینیوتانە کە دەنگدانەوەیشی باش هەندێک لەو جۆگرانە و شاردۆستانی کاتە بوو گلێەوەیان هەبوو کە شوێنە بێنە ژوورودانیشن بۆ کۆڕەکە لەێک ڕۆژۆنە و کردوە دوو ڕۆژ هۆڵی تەلاری هوەر لە سلەیمانی هۆڵێکی باشە هۆڵێکی هوەریە بۆ ئەو جۆرە کارانە و بۆ نەکرا بە دوو ڕۆژ بڵێ خەڵکێکی زۆر بە داوای لێبوردنەوە نیانتوانی ئامادە بن لەناو هۆڵەکە بەهۆی ئەو قەرەباڵەکێ زۆرەوە من چەند جارێک داوای لێبوردنم لێکردن و بۆ نەشکرا بە دوو ڕۆژ لەبەرەوەی ئەرک بوو بۆ ئەو ستافە و خۆمان ئامادە نەکرد بوو بۆ دوو ڕۆژ پلانە هەیە لە شارەکانی کە لە شارچەکانی دیکە بیکە یا تەنیا بە سلێمان فلانەکە چۆنە کاکشوان بۆ من ئاسانە و جێگی خۆشحاڵیشە بەڵام ئەو ئەرکە و ئەو تێچووە ئەمە کارەکە دوا خات و گرانیەکە لەسەرمە دڵنیام زۆر باش بیر دێ کە پێم وتی هەموو دنیاکەم بە شاهیدی ئەم ئەڤینە مەڵێن گەیشتنی دوو عاشق بۆ لای یەکتر بەس خەیاڵی ناو کتێب و خەوبینینە شێ ژگیری و سەپۆرتی نەوژی سۆرانی کردبوو سپۆنسەرەکان و بە سوپاسەوە خۆم بەڕێبەرایەتی ڕۆشنبیری دامەزراوەیشی حکومیە و بە سوپاسەوە هۆڵەکەیان بە هاوکاری یا بە من لەبەرەوەی کۆڕەکە بێبێ بەرامبەر بوو بە پاڵپشتی بوو لە مناڵانی بێسەرپەرشت لە ڕێگای ڕێکخراوی نازی بێسەرپەرشتانەوە بە سوپاسەوە بۆ بەڕێوەبەری گشتی بۆ جەنابی وەزیری ڕۆشنبیری لە کۆتا پۆستە نووسیتە نەتانتوانی ڕۆژی 28 نۆڤەمبەری 2018 چی ڕوویدا ئەو دەستانە کێبوون هەوڵی ڕاگرتنی کۆڕەکەی نەوژین سۆرانیاندا من هەرگیز هیچ ناڵێم بەڵام هەمووی ئەنووسمەوە ڕۆژێک دێت کاتی بڵاوکردنەوەی بێت ئەم نووسینە لە پایچی ئەم هەموو گلەیە گازندێ ڕوبەڕووی کێ ئەمە بۆ نووسیوە ئەمە پەیامێکە یعنی کۆمەڵێک کەس وازحا پەیامەکەم کە هەوڵیان نابوو کۆڕەکە نەکرێت بێگومان پەیوەندی بە بەڕێبەرایەتی ڕۆشنبیری سلێمانیەوە کرابوو ژمارە تەلەفۆنەکان هەیە پلانەکان سەری نەگرت کۆڕەکە کرا بە باشی بە خۆشحاڵیەوە لە بەڕێبەرایەتی ڕۆشنبیری وەڵامیان درابەوە کە دامەزراوەیشی حکومیە هۆڵ بۆ خزمەتی گشتیە بۆ خزمەتی شابێ نەوژی سۆران کۆڕ بکە بۆ نابێ نازانم بۆ نابێت منیش نازانم بیرەوەری میهرەبانم بیرتەکە بیری خەندە و بیری دەنگی ناسکی پێکەنیمتەکە کە یادداژنامەکە و بڵاوەکەیتەوە یادداژنامەکە ئێستا من هەروە باسم کرد کاتی بڵاوکردنەوەی نەهاتووە کتێبەکە و سیدیەکە و گەشت بەچوو وا بڕیار بوو لە کۆڕە شارەکە و بیەی بە خوێنەران بۆ نەدا بەڵێ وا بڕیار بوو کە کتێب و سیدیەکەم لە ڕۆژی کۆڕەکەی بڵاو بێتەوە بەڵام کارم لەگەڵ چاپخانەیەکە بوو گرێبەستن لەگەڵ چاپخانەیەەکە هەبوو کە بەداخەوە ڕاستی نەکرد لەگەڵ ما ڕۆژێک پێش کۆڕەکە وتی نەخێر نەمناردۆ بۆ چاپ و بەهۆی کێشەیەکی خۆیەوە ئێستا بە خۆشحاڵیەوە لە لای چاپخانەی کارۆیە لە شاری سلێمانی هەر لە شاری سلێمانی چاپەکرێ بە سوپاسکردنەوەی دیارە بەڵێ سەرەتای ساڵی تازە لە شاری سلێمانی لە ئیڤێنتێکە کە سازەکرێت خۆم لەوێ ئامادە بم واژوو بۆ بەڕێزانناکەم کە پێیان خۆشە واژوو من لەسەر کتێبەکە هەبێت لەلایەن پێت خۆشە یەکەم کەس چێ بانکەی بۆ ئەو ئیڤێنتێکە کتێبەکەی کابڵاوەکەیتەوە من پێم خۆشە هەمیشە یەکەم کەس لە هەموو کارەکانمە هاوسەرەکەم ئەڤین ئامادەبێت کاک نۆژی پێم بڵێ گرتە ڤیدۆیەک لە کۆڕەکەیە لە سۆشال میدیا بڵاو بۆتەوانەیە دوعا بۆ کشانەکەی بۆ بزاد و گرتە ڤیدۆی بڵاو بووە بۆ شێوەیە خۆی ئەو گرتە ڤیدۆیە بەشێکە لە شعری بێوەفایی پیا و
يشكل له شعراني كلا صالي 2007 لألبومي جولدانا هبو لذلك دوباره مكردوا هر براستي آماده كاري نبو بيم خوش بدو آماده بوان آماده بوان خوب بس كشان نبو كورانج ليوون لانه كه شعري قيل آراد باسي دعاء بيبو بياوان وباسي دعانا دعانا بلام طاوي الشعر كان يترم لزاري بياوي كوي لزاري كوري كوي بو كتشك كتشكان دعاء تام بوبكم دو بهشت بريني باس يكن بستي جيغا بو او نبي وقم يشاكم خوش جمليك كوب لشعر اي دل بري تشني بري ای زار شیرین سر رگا کم هموی تم بو یک بینین بلین و قولت پیدابون بیت جوان لنا کاوی دلو هستت بو چی گوران